ئێمە ئەوکو کوردەکان لە ناوچەدا بڕێن ڕاوەکانەوە هاتوین. بەشێکی زۆری داواکاری ئەوەیە کە دەرچوی 2022 لەسەر 23 داواکاریان ئەوەیە دابمەزرێن. هاتنی ئێمە بۆ شتێکی زۆر ئاساییە، تەنها داواکردنی مافێکی سەرەتای خۆمانە کە حەق و ماندووبوونی چەند ساڵی خۆمان نەفەوتێ. منم ڕۆهاتووم لێرە ئامادەم لەگەڵم دەرچووە بەڕێزانەیە بۆی پێیان بڵێم وەکو فراکسیۆنی نەوەی نوێ ئێمە پشتیوانتانین. هەر شتێک لێرە لە بەغدا بە ئێمە بکرێت دڵنیابن لەوەی کە بۆ یەک چنکەش کەم تەرخەمی ناکەین و لەگەڵتانە.